دەیچن مەوە ئەو دڕەی لێاڵان بابێتەوە دەر لە شی و چاڵان مولووی وەکۆ دەکەم بە دەستوور دەیوەنمەوە تا ببێ بە بەرمور هەودایە لەوی دەخەم دەزم ڕوو سەد دانە پەرەنگی بێ لە یاقوت زۆرن ئەو مرۆڤانەی کە بە ژیان و گیانی خۆیان دڕ بە شەوەزەنگی میللەتەکەیان دەدەن و ژیانی خۆیان تاریک دەکەن بۆ ئەوەی ژیانی خەڵکی ڕۆشنکەنەوە ئەوان لە بواری خزمەتکردندا بەبێ چاوەڕێکردنی هیچ دەستکەوت و پاداشتێک تەنها بۆ سەربەرزی گەل و نیشتیمان تێدەکۆشن و پارێزەری ڕاستەقینەی ڕێبازی پاراستنی زمان کلتور و وێژەی نەتەوەین شەوی چوارشەمە ئێنجی خاکەلێوەی ساڵی 1372 هەتاوی لاوایی کاوڵانی سەری مەهاباد دڵی شاعیرێکی دەرواست نیشتیمان پەرەر و تێکۆشەر بۆ هەمیشە لە لێدان کەوت ئەو کەسایەتیە مەزنە کە پتر لە ساڵێک بوو لەگەڵ نەخۆشی شێر پەنجە دەستەوی خەب بوو کە لە قاژەی ڕاوەستان و مانەوەی دەکرد شۆڕەسواری ئەدەبی کلاسیکی کوردی مامۆستا مەلا کەریم هونەرمەند ناسراو بە فیدایی بوو ئەو کە بڕیاری دابوو ژینی خۆی تەرخان بکا بۆ سوکردنی ئازار و مەینەتەکانی گەل دەستی دایە قەڵەم و لە تەمەنی 16 ساڵیدا دەستی کرد بە هۆندنەوەی بەرموری شیعر و لەو بڕیارەی پاشگەز نەبووە هیچ بەڵكو زیندان و ئەشکەنجەشی بۆ کێشە ئاکامی ئەو هەوڵە پیرۆزەی بوو بە هەزاران دێر شیعر بە ناوی دەستێن نیوم کەریمە و شناسنامەم هونەرمەندا لە شیعردا مەشهورم بە فیدایی لە سیسێرێ لە دایک بووم سیسێر کە دێیەکە لە دێهاتی ئەترافی سەردەشتی گەوەکی سەردەشتی بەدابوونەریتی ئەو کاتی ژیان کە هەر کەسێک بەدوای زانست کەوتپایە دەبوو ڕێگەی فەقێتی هەڵبژێرێ مەلا کەریمیش دەبێتە فەقێ و دواتر لە گوندی نەمەشیری بانە ئیزنی مەلایەتی وەردەگرێت پاشان دەچێتە گوندی نستان و پێنج ساڵ لەوێ دەرس دەڵێتەوە ساڵی 1337 لە کاوڵانی سەری نیشتەجێ دەبێ و تا کۆتایی ژیانی لەوێ دەمێنێتەوە مامۆستا کەریم فیدایی بە مەبەستی ڕزگاریدان لە فەوتان دەستی کرد بە ساختکردنەوەی بەیتەکانی کوردی و بەیتی لاس و خەزاڵی بە شێوەی شیعر داڕشتەوە لە هاوینی ساڵی 1367 هەتاوی مەلا کەریم کە هەستی بە کزبوونی هێز و توانای لەشی کردو ڕەشکە و پێشکەی چاوی تارمایی مەرگیان لە نێو تەلخی تەموو مژەکانی خەستی کوێستان بەدیدەکرد پەنای بردە بەر ئەزموونی ژیانی 60 ساڵی خۆی وەکو ئارەش هەموو توانست و تاقەتی خۆی هێنایەکایەوە و هێینایە چیمەنی هۆزانێ لە داوێنی چێوی دمدم وەسەر کەوت و لەسەر بەردی شمشێرخان خۆی گرتەوە لە وێرانەی قەڵای شێرە پیاوانی ڕوانی و دڵۆپی فرمێسکی گەرمی تکاندە سەر خۆڵی پیرۆزی دمدم بڕیاریدا و پەیمانی لەگەڵ ڕۆحی شەهیدان بەست کە ئەوەی لە نەغدینەی تەمەن پەیماوە لە پێناو زیندووکردنەوەی حیماسەی سەراسەر شانازی ئەوان هەڵڕێژێ لەسەر ئەو پەیمانە ڕۆح و هەزر و بیری خۆی لەوێ جێهێشت و تەنیا گۆشت و پێست و ئێسقانی بۆ گرتنی قەڵەم گەڕایەوە هۆدە بچووک و ساکارەکەی لە داوێنی کوێستانی کاوڵانی سەرێ و لە کاتێکدا پێدەشتەکانی دمدم دەگەڕا و بەناو قەدی شاخەکانی کاوڵان هەڵدەگەڕا لەبەر خۆوە لەژێر لێو دەدوا تکایە دەکەم من لە یەزدانی پاک خوداوەندی ئاو و خوداوەندی خاک خداوەندی شدزان و زانا بەڕاست لە هەرچی کەس و کار ئەو بێنیاز لە هەر دەشت و هەر کێ و هەر دۆڵ و شیو بە حەیوان و بە گیا دەدا ئەو بژیو ئەلەو کاتە گەر پیر و گەردن کەچم بەرەو پیر و پێشوازی مردن دەچم تەمەن قافڵەی گەیە مەزراوی شەست نەما نووری دوو چاو و هێز و بڕاست ئەم مەنزومەیە نزیکەی 7000 بەیتە و لە بەحری متەقارب و لەسەر کێشی شاهنامەی فەردەوسی هۆنراوەتەوە و ساڵی 1998 بە هەوڵ و پێشەکی سەید محەممەد سەمەدی چاپ و بڵاوکراوەتەوە مامۆستا فیدایی بەم کارەی شاکارێکی لە ئەدەبی کوردیدا خوڵقاندووە چ بەیتێ هەموو باسی ئازایەتی شەڕی شێرە مەردان و مەردایەتی شەڕی شۆرە لاوانی عاشق بە ماف شەڕی کوردی یەخسیری بەند و تەناف شەڕی ئەو کەسەی گەل دەژین بێبەشە بەشی ئەو شەڕ و کێشە و قەڕقەشە شەڕی ئەو گەلەی گەل لە مافی دوا لە کوژرێ لەسەر مافی حەق و ڕەوا شەڕی ئەو گەلەی گەل لەسەر نیشتمان
همودم دکا بخت مال و یان شری خلقی کرد و یان بازیا کمیجوی او پر لشانازیا شری کرد دنیای پر کردوا بگش دشمنی خوین مجی داچوا گلی کرد هر زندو و نامری لظلم و ستم او دکا برگری شری قارمانان دمدم مکان دجی ظلم و یاسای زحاککان تخبیس مزورن بسر حافظی دا بسر سعدی دا بسر نظامی دا بسر جامی دا تخمیسی کشم نسر کلامی ملک و شعرائی بهار هیا وقت واضحی بوجوری کی بو امن وقتی که لسازمان امنیتی ایران دا لزمان شای دا جیابم جیابم واضحی که زور نازورم هبو کالبتا نقرم هبو نکاغذ هبو نهیچ هبو لامکاناتی هبو امیش هل لزندانی سازمان امنیت هنام شارکانی ملک و شعرائی بهارم لبر کردو لبکا قلم و کاغذم پیانبو هاتم تخمیسم کدن تخمیس کم لبر بو هتا هات مدلی لزندانه و گهات مدلی لزندانه نوسیمو تخمیسی فدایی بر کلامی ملک و شعرائی بهار ای طبیبانی و تن چاره فرهاد کنید در حقی غمزدگان همت و امداد کنید خانه عدل زنه و محکم و بنیاد کنید من نگویم که مرا از قفص آزاد کنید قفصم برده به باقی و دلم شاد ملا کریم مرد وکو هزاران مروویتر بلام اوی پاشی مردن ناوی ملا کریمی زندو را گرتو نی هشت لبیر بسیتاوا دل سوزی و خزمتی او بو بناتاوکی لبر همکانی ما مصطا ملا کریم زگل دمدم نامو لاسو خزال دیوانی کی شعر بناوی دستینو ارتوکیگ بناوی میجوی جیان دیماو که هشتا تاب نکرا میگیر شرابی بین تیکا کاروانی غمی دلم بریکا خمدرد همیشه آشناما لاناش لسد دلم براما بوم بین بجام و استکانت سرگرم که خیلی عاشقانت بزمی به هوای دم بگوساس سازی بک بومتو با آواز که پیاله لومی بچیجی دل گوهری شعری هل دریجی سرخوش دبیتو او بوردی هن راوی دادنی بکردی کلم کبدور بی لکاسی ددویم لبیت باوی لاسی بیتی کببا یخو بهایا باسی لأوین عشق دایا پرجا و لساو شی و زندو تیکل بو او دگل گلو خور خسلی کزینتی نماوا دردانه داو کی پساوا مرواری تو یکی دراوا هردن کل بندنی رجاوا مای گیر کمی بدی و دستم بیتی که لبار حل دبستم پیام هی بو او لاوانی که مثلا صعب قلمن بو او آغانی که صعب مثلا ادبیات یعن هی اوانا مثلا کور ندن زحمتی پیشن زحمت های که زور ببینن چاوان لوینی بدا خواه آهان شیخ خراپ یعن چاکا اوان بینو سن بو روزی خوی هر بکردی اخانا من مثلا وقتی خوی لیره تقریبا مدتی 25 سال امن هر تدیسیم که دوف درسم بفقی عنگو تو توا خان مثلا فقیم اجازه شو ورگ تو فقیم اجازه شو مدتی که شکر بیا فقیبوم ایدی بیا کار دانه نیشتو او او کتبانم داناون ایدی پیاو دی بیده دنیا دا نبی هر کولی ولی خوی ببید بیتو هر ناراحتی خوی ببید بیده بیا غیر ممکنه پاس روزشی ببید بیتو گرفشی ببید بیده